بناوی کوردستان، بناوی لێژنەی بەڕێوەبەری مەراسیمی سیگوڵان، 31 ساڵی دامەزراندنی پارتی ئازادی کوردستان و دووهەمین ساڵوەگەڕی دامەزراندنی سوپای میلی کوردستان، گەرمترین پیرۆزبایی خۆمان پێشکەش بە ڕوحی سەرکردەی شەهید کاک سەعیدی یەزدان پەناو سەرجەم شەهیدانی کورد و کوردستان دەکەین. ئێستا کە تەقەزای گەشتە هەواڵەی لە پێشمەرگە مەکەین، ئەڕاتراونیان ئەرگیانی پاکی شەهیدێن ساتی بێدەنگی تەکە ماشە ڕەقیب بووستن. سیگوڵانە، سیگوڵانە ئەوڕۆکە هەراویە، دێدەنگی شادی و پێکەنین بەزم و هەراویە، لەلای ئازادی خواز و کوردی دڵسۆز، بەرزتر بۆ نەبێ ئەوڕۆ لە نەورۆز، بەڵێ، بەڵێ وا سەرکەوت ئەو هزر و بیرە، خەبات دەستکەوتی شۆڕز جێر ژیرە، گەرای ئەفکاری تۆیە باڵی گرتن، کەوا ڕۆڵەی گەلت سەریاڵی گرتن، بە ئازایی، بە زاناویی، بە وردی، چەکتدا دەستی شۆڕش جێری کوردی. ئێستاش داوا دەکەین لە فەرماندە بیرکۆ ئیلامی بۆ پێشکێشکردنی ڕێژەی سەربازی. با بفەرمێت. خۆش